ئێمە لەم بەرنامەیە پرسیارێک ئاراستەی هاوڵاتیان ئەکەین، لێیان ئەپرسین ئاخۆ ئێمە لە ژیانی خۆمان ڕازین یاخود ئاخۆ تۆ لە ژیانی خۆت ڕازیت؟ یاخود زۆر جار ئێمە کاتێک کە دەست چێینە شتێک بۆمان نابێت زۆر جار ئەڵێین دەستمان ناوەتە ئاڵتون ئەبێتە خۆڵ ئەو کاتە بە خۆمان ئەڵێین نەگبەتین یان ئەڵێین ناوچاوانمان ژمارە سیانزەیە ئەپرسین سەرەتا ئایا لە ژیانی خۆ ڕازیت؟ ژیانم هەمووی ناخۆشی و. ئیتر ئەوە ژیانە ئیتر ئەبێ ڕازی بیت. لە هیچ شتێکم کەم نییە و زۆر دڵخۆشم و کێشەم نییە لە خاڵەزادە. ئەو شتانەی کە ویستوومە هەبووە بۆم. نە مرتاحم هیچ نەقسانێکم نییە. هەموو کەسێ بیزەب لە ساسە ژیانی خۆی ڕازی نییە. ئەی بۆ لێی ڕازیم لێی ڕازیم. بەخۆم وتووە نەگبەتم. دایمە وتومە ناوچەوانم سیانزەیە. تا حەدێ باشە بەس بە پێی توانا نەوەڵا. باوەڕ بەخۆبوون و بیرکردنەوە لە داهاتووی خۆت هەمیشە وا ئەکا ئینسان سەختە. لە ژیانی خۆ ڕازیت؟ بەڵێ هەموو شتێکی ڕازیم ژیانە ئیتر ئەبێ ڕازی بیت ڕازی نەبیت چیەکە خۆ نوقل لە ژیان ناکەی. زۆریش لە هیچ شتێکم کەم نییە و زۆر دڵخۆشم و کێشەم نییە لە خاڵەزادە. نەخێر. بۆچی ڕازی؟ هەر ڕازیم. بۆچی ڕازی؟ هیچ وڵاتەکەم هیچ خۆشی تیا نییە. خۆم نەگبەتم. دەوام کردەوە کار کردەوەش دەورە بین. یانی کردەکان بەرو نەگبەتیەوە بن؟ ئەی چۆن هەر ژیان ئەم ژیانەی ئێرە بە تایبەت. چ شتێک نەگبەتیە لای تۆ چ شتێک هەیە؟ وەڵاهی بڵێم چی نەگبەتی زۆرە. ئەم ئەڵێ نەگبەتی زۆرە تۆش نەگبەتی ڕووی تێکردووی؟ بەڵێ بەڵام ئاساییە ئەبێت ڕووبەڕووی کێشەکان بینەوە. بەڵێ لە ژیانی خۆم ڕازیم لە هەموو شتێکی. ئەرەوەڵا من بەخۆم وتوە نەگبەتم. وەڵا ئیتر چەنە جار نەگبەتیم بینیوە یانی لە شتێکا هەنێ جار یانی تووشی کێشە بوومەوە تر نەگبەتیم لەو شتانە هەبووە من تووشی حادیسە و ئەم شتانە بوومە شتێکی زۆر ناخۆشە. بەس بەس تۆ تووشی ڕووداو بوویت لە ژیانتا یان هەموو کەسێ تووشی ئەبێت؟ هەموو کەسێ تووشی ئەبێت. ئەی بۆ تۆ بە خۆت وتوە من نەگبەتم؟ وەڵایی من بۆیە بە خۆم وتوە نەگبەتم تر نەگبەتیم بینیوە. وەک نابینایەک لە ژیانی خۆ ڕازیت؟ من؟ زۆریش. ئەو قەناعەتە یەکەم شت ئەوەیە کە مەوزوعێکی دینداری کە لە ناخی ئینسانەکە واکە باوەڕی بە خۆی بێ باوەڕی بەوە بێ کە ئەو قەدەری بەسەری هاتووە تەمان هەر کەسێک کە کەمەندام بێ یان بە ڕووداوێک کەمەندام بووە یاخود ئەوەیە کە بە زگماک کە لە مناڵی لەدایک بوو بێ بە کەمەندامی لەدایک بوو بێ جا هەردوو حاڵەتەکە واکە وی ئەگەر تۆ لە دەسەڵاتی خۆتا نەبووە هەردوو حاڵ جا بە زگماکی یا بە ڕوودا لە ڕووداوەکانی ژیان منیش وەک ئەوەی کە مەسەلەن لۆ خۆم وای لێکردم کە نابینا بم ئەویش کە کارێکی ئینسانیە ئەو کاری ئینسانیە وای کردە بۆی کە من هەست بە ئاسوودەیە بکەم چونکە کاتێکە لە ناو تاریکیا ئەژیم هەستەکەم ڕووناک بووم بۆ مۆمێک بوو بۆ بەر چاوی چەند کاسێکی کە. ئێ ژیانم هەمووی ناخۆشی و بێتاقەتی و ئیشکردنێکی زۆر و ئەنجامێکی هیچ ئەنجامێکی نەبوو لە خوێندنا ئەڵێم ئەتوانم بڵێم تا ڕادەیە سەرکەوتوو نەبووم و ئەوەی سەرکەوتوو بووم تیا ژیانی هاوسەریە دایمە وتومە ناوچەوانم سیانزەیە. ئەڵی نەگبەتم من. ئارەوەڵا زۆر دەستبەرم بۆ بەر دەبێ بە ئاو. بە خۆت نەوتووە من نەگبەتم ئەم شتەم ڕووبەڕوو بۆتەوە لە ژیانا؟ سەرەتا وا بیرم کردۆتەوە کاتێ کاتێک کە لەحزەکانی کە تۆ لە ئازادیەکی ڕەها بە ئارزی خۆ هەڵسوکەوتەکەیت و بەڵام لە کاتێکا بینایی لە دەسەیت و لە چوارچێوەی دیوارەکە ئەمێنیتەوە وا ئەکات تۆ بیر لە زۆر شت کەیتەوە یەکێ لەو شتانە خۆکوژی و زۆر شتی کەش کە هەمیشە خەمۆکیەک دابگرێ بۆی کە تۆ بۆ هەر هەنگاوێک پێویستە بە کەسێکە دەسە بگرێ بینایی یەکسەر وا لێکا یانی لە لە حەرەکە دەخا لە جوڵە دەخا بۆی باوەڕ بەخۆبوون و بیرکردنەوە لە داهاتووی خۆت هەمیشە وا ئەکا ئینسان سەختە ئینسانە چۆن ئەتوانێت سی ساڵ لە سجنا بژی و باوەڕی بەو مەبدەئە هەبێ کە لە پێناوێ سجنا ئاواش کاتێک کە مەدام ئەبی و بیرکردنەوەی خۆت وا ئەکا باوەڕ بەخۆبوون وا ئەکا کە تۆ ئەکتەرێکی شانۆی ئەم ژیانەی و لەوە پێش ڕۆڵێکت دیوە ئێستا ڕۆڵێکی تر ئەبینی ئەو ڕۆڵەش وا ئەکا بۆی کە تۆ زۆر داهێنان هەیە لە ژیانی کەمەندامیا بیکەی لە ڕابردووە نەوکردبێ ئێستا مەسەن زۆر شت من کەسێکی شەرمن بووم بەڵام دوای ئەوەی کە نابینا بووم توانیمە بم بە نووسەر. لە ژیانی خۆ ڕازیت؟ تەقریبەن هەموو کەسێ بیزەب لە ساسە ژیانی خۆی ڕازی نییە. بەڵام بەس تر لەخوا بەزیابێ بە حەدی خۆی باشە. بە دایکت نەوتوە دایکە ئێمە نەگبەتین یان من نەگبەتم ڕاشکاوی. ئافرەت بە عام واڵێ. وتوتە نەگبەتم؟ نەگبەتی نا بەس هەنێک کار ئەنی ئەنێ ئیش هەیە نایە بە دەستەوە مەجبور بڵێی نەگبەتم یا ئەڵێی بێتاقەتم لەو شتە. چ شتێک بە نەگبەتیە زانی بۆ لە ژیانتا؟ هەر شتێک کە بە دەستەوە نەیەت. ئیدی ڕازیم ئەو شتانەی کە ویستومە هەبووە بۆم با زۆر جار. زۆر جار بە خۆت ئەڵێی نەگبەتم؟ بەڵێ لە ژیانا بڵێ نەگبەتی هەیە بەڵام ئیتر ئەوەش بەپێی نەگبەتی ئەو شتەی کە ئەتەوێت مەسەلەن بۆو نابێت ئەگەر بۆشت بێت وات لێکەن لێی وەڕس بیت. وەڵا ئیتر دانیشتین مورتاحین هیچ کێشەمان نییە و حسان کە کێشەی نەبوو نەخۆش نەبووە لە ژیانی خۆی ڕازییە و. قەت بە خۆتت نەوتوە نەگبەتم؟ نا نەگبەتی زۆر خراپە. وەڵا لە شتێک بێزار بووی ئەڵێی نەگبەتم لە شتێک بێزار بی لە ئەڵێ نەگبەتم. لە ژیانی خۆو ڕازیت؟ ئەی بۆ ڕازی نی هەرەوەلا دەبێ قەناعەتت ببێ ڕازی نەبی چی ئەکەیت قەناعەتم پێیەتی. نەگبەتی ئینسانەکە خۆی کەوتووە شەرت نییە نەگبەتی شتێکی ئەونەین بێت سا جار وایە لە توڕەیە ئەڵێ نەگبەتم یان لە بێتاقەتیە ئەڵێ ژینا نەگبەتی شتێکی وا نییە. سپاس بۆ خوای گەورە بۆی کە خوای گەورە ئیمانێکی پێ بەخشیوم کە بە گەشبینەوە بە لە داهاتوو بڕوانم لە ڕابردووش کە ڕووی داوە وەکو دەرسێکی حەیاتی ژیانی خۆمی وەرگرم. بە خۆتت نەوتووە من نەگبەتم؟ نەشکور چونکە لەوە گەیشتم کە ژیان من بۆ نەهاتووم کە بەم ژیانە بژیم چونکە ژیانێک تر چاوەڕێی منەکە هەموو ئینسانێک کە لەسەر زەویا نیشتەجێیە ئەرکێکی لەسەرە ئەویش کە ئاوەدانی کاتەوە بۆی کە من چاکەکەم بەرامبەر بەرامبەرەکانی خۆم بە برامە برادەری خۆم بەرامبەر برای خۆم بەرامبەر ئەو کەسانەی کە لە ژیانە توانای ئەوەم هەبێت کە خزمەتێکیان بکەم. لە ژیانی خۆو ڕازیت؟ نا. ڕازی نیت؟ نا. ناتوانم بیڵێم. هەنێک جار ئا. یانی مەس بە خۆت وتوە من نەگبەتم؟ هەندێک جار ئا. ڕووبەڕووی ئەبیتەوە ئەڵێی نەگبەت. چ شتێک بە نەگ ئەڵێی نەگبەتم؟ ئا. چ شتێک بە نەگبەتی ئەزانی وا بە خۆت ئەڵێی نەگبەتم؟ چ کاتێک؟ وەڵایی لە کاتی تەنگ و چەڵەمە و ئەو شتانە ئیتر. لە ژیانی خۆو ڕازیت؟ کورە رازی کوا فەقیر ئەوە ژیانی هەیە خاڵە وانە نە خەناکەمە ژیانی هەیە ڕاست وایە قوربان ئەڵێت ناڕازیە ئەی گورە گونا فەقیر ژیانی کوا ئەوە ژیان هەوێتی ڕاست وایە ئەی تۆ لە ژیانی خۆ ڕازی وەڵای لە من خەناکە من لە ژیانی خۆم ڕازیم بەس منش لە ژیانی خۆم ڕازی نیم وایە بۆ لە ژیانی خۆ ڕازی ئاخر خاڵە گیان ئەم شتە هیچ شتێک بە عەدالەت خەڵک ناچێت وایە عەدالەت لەم کوردستانی بار بکەمە وایە هەندێ جار لە ژیانا چۆن بەسەر پلیکانەیەکا سەرەکەوی بۆ ئاستێکی بەرزتر، هەندێ جار ئاوا لە ژیانا ئاستی ژیانت بەرزەبێتەوە، هەندێ جاریش ڕەنگە وا ژیان پێویست کات یاخود باری ژیانت وا بێت تۆ لە پلیکانەکە وردە وردە بچیتەوە ئاستێکی نزم، بەڵام ئەمە ڕەنگ نیە ببێتە هۆی نەگبەتی یاخود بێهیوابوون لە ژیانا. لە دوای ناوبڕێکەوە گەڕێنەوە بۆ لاتان، لەگەڵمانا بن، دوور مەکەونەوە.